منا ئاکەم باس لەواکەین کە دیداری سلێمانی بۆ شەکرە بەڕێوەچێت ئەمڕۆ لە شاری سلێمانی یەکەم تا زۆر بینین کە نەخۆشی شەکرە بەڕێژەیەکی بەرچاو بڵاوبۆتەوە لە هەرێمی کوردستانە. نەخۆشیی مەترسیداریشە سۆما. بەڵە هەموو تەمەنەکانیشی گرتووەتەوە گەورە و بچووك. تەمەنە جیاوازەکان بە شێوەیەکی گشتی تووشی نەخۆشی شەکرە بن. بە شێوەیەکی گشتی ئێمە مامانەیە بزانین ئەم دیدارە تا چەند گرنگە. کاریگەری هەیە لەسەر ڕێنمایی بۆ هاوڵاتیان. بەڵە بۆ هۆشیارکردن پارێزن لە نەخۆشی شەکرە. بەڵێ بۆ هۆشیارکردنی هاوڵاتیانی خۆ بە شێوەیەکی گشتی ئامارەکان چۆنن لە هەرێمی کوردستانەوە و هۆکاری سەرەکیش بۆ چیە گەڕێتەوە. بۆم بەستە بە شێوەیەکی ڕاستەوخۆ زۆر بەڕێز ئالان محەممەدمان لەگەڵا بێت کە بەڕێزیان ڕێخەری دیداری سلێمانین بۆ شەکرە. کاگ ئالان سڵاو لێبێت، بەیانیت باش. سپاس بۆ دەرفەتەی کە بەمە دەبەخشی. باش، بەیانی جەنابتان باش، بەیانی بینەرانی کورسات باش. زۆر سپاس. زۆر سپاس کاگ ئالان. ئەگەر سەرچا لەوە دەست پێ بکەین با بزانین بە شێوەیەکی گشتی بۆ ئەمڕۆ دیدارەکە چی لەخۆ گرتووە، یاخود ئەو ئامادەکاریانی کە کراوە بۆ دیدارەکە چۆنە؟ بەڵێ، ئێمە وەکو شاری پزیشکی ئەنۆشێخە و زانکۆی پەیوانی نێودەوڵەتی بەسەر پەرشتی زانستی بەڕێوەبەرایەتی گشتی سلێمانی لە 13 مانگا کە ئیمڕۆیە هەستاوین بە ئەنجامدانی دیدارێک کە تایبەتە بە دیداری شەکرە لە شاری سلێمانی. و لەم دیدارەدا کۆمەڵێک بابەتی گرنگ دەخرێتە ڕوو لەلایەن پزیشکانی شاری پزیشکی ئەنۆشێخە و پزیشکانی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی بە هاوبەشی کە بتوانین کۆمەڵێک زانیاری لەسەر ئاستی تاچی کوردی، بتوانین کۆمەڵێک زانیاری گرنگ پێشکەش بە ئامادەبووان بکەین، چ لە بابەتی ئامارەکان بێت، چ لە بابەتی هۆشیاری بێت، چ لە بابەتی ئەوەی کە تازەترین چارەسەر چییە کە پێشکەش بە توشبووانی ئەم جۆرە نەخۆشیە بکرێت. ئەگەرچی لە ئێستاە ئامارەکان بەردەوام لە هەڵکشانان بە بۆنەی کۆمەڵی هۆکار و لەوانە گۆڕانی ژینگەی و شێوازی ناتەندروستی خواردن و ئاگانەبوون لە خۆمان، بۆی بەردەوام ئامارەکان لە هەڵکشانە، بۆی پێویستمان بە هۆشیاری زیاتر هەیە. هەر بۆ زیانیاری بەڕێزتان لە مانگی نۆڤەمبەر کە مانگی 11ەیە، مانگی هۆشیاری نەخۆشی شەکرەیە و پێویستەکە لە مانگایە هەموو لایەنە تەندروستیەکان و تاک بتوانین هۆشیاری بڵاوکاتەوە سەبارەت بە نەخۆشی شەکرە. بەڵێ کاگ ئالان، دیدارەکە چەند ڕۆژە خایەنێت؟ هەر ئەمڕۆ یاخود ڕۆژانی دواتریش دیدارەکەمان بەڵێ بەڵێ بۆ هیوای بوون کە بتوانین دیدارەکە درێژ بکەینەوە لەبەر سوودی هاوڵاتیان. بەڵام بۆ ئەم جارە کە یەکەمین دیداری شاری سلێمانی ئەگەرچی لە ڕابردوودا شاری پزیشکی ئەنۆشێخە هەمیشە لەم مانگەدا هۆشیاری پێشکەش کردووە بە هاوڵاتیان سەبارەت بە نەخۆشی شەکرە، بەڵام لە ئێستادا ئەم دیدارە بۆ یەک ڕۆژ ئەبێت و بتوانین لە ساڵانی داهاتووە درێژە پێدەرە بین و بتوانین توێژینەوەی زانستی لەسەر ئاستی کوردستان بکەینە ناو ئەم دیدارەوە و لە ساڵانی داهاتوو ڕۆژەکان درێژ بکەینەوە. بەڵام بۆ ئەم ساڵ تەنها یەک ڕۆژە بێت. بەڵە کاگ ئالان، بابزانین ئامادەکاریەکان چۆن بوو بۆ ئەنجامدانی دیدارەکە؟ ماوەی چەندێکتان ویست بەوەی کە ئامادەکاری بکەن بۆ ئەم دیدارە و کێ هاوکارتان بوو بە ماشەوە؟ ئەگەر چی دەنگتان زۆر زۆر کزە، بەڵام ئەوی کە من تێگەشتم لە پرسیارەکە ئامادەکاریەکان چۆن بووە، ئێمە بەسپاسەوە چەند بەڵێ بەسپاسەوە ئێمە بە هاوبەشی لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی زۆر زۆر سپاسیانەکەین کە هاتم بەدەم ئەم دەست پێشخەری ئێمەوە کە لایەنی زانستی سەرپەرشتی دەکەن و کۆمەڵێک دکتۆری زۆر بەناوبانگ بەشدارە بن لەوانە بەڕێز دکتۆر تەها مەحویە، دکتۆر گۆران محێدینە و دکتۆر ڕێبوار عەبدوڵڵا عەلافە و کۆمەڵێک دکتۆری تر کە دەستە بژێرن لەم شارەیە کە پێویستە کاشانازیان پێ بکەین بەشدارن لەم دیدارەدا و ئامادەکاریەکان زۆر بەباشی ئەڕوار و پاڵپشتی بە تواناکانی خوێندکارانی زانکۆی قەیوانی نێودەوڵەتی بەسپاسەوە و چالاکیشی زۆر زۆر باشیشمان هەیە لەم ئیڤێنتەدا، لەم دیدارەدا کە بریتیە لەوەی کە هەر بەشدار بوێ کە بەشداری ئەم دیدارە دەکات پێوانی شەکری بووکرێت و لە ئاخری دیدارەکە ئێمە ئامارێک بڵاوکەینەوە تا چەندێک بزانین ئەم بەڕێزانی کە لێرەن یاخود هەموو ئەم هاوڵاتیانە تا چەندێک ئامادەباشیمان تایە بۆی کە تووشی نەخۆشی شەکرە ببین. ئەمە یەکێکە بێت لەو ئەکتیڤیتیانەی کە زیاتر ئەبێت ئاگاداری خۆمان بین کە بتوانین ئەم ئامارە لە دیدارەکە ئاماژە پێ بدەین و چالاکیشی زۆر باشە بێت بە پاڵپشتی خوێندکارانی زانکۆی قەیوانی نێودەوڵەتی. بەڵێ کاگ ئالان، من پرسیارێکم هەیە، بەڵام پرسیارەکەم ئەبێ بە دوو بەش. پرسیاری یەکەم لە پلانتانایە لە داهاتوودا دیداری
حاشیه و بون نخوشیم مترسی داره کانی ترک بخن. اما پرسیاری کم، پرسیاری دوم. لام دیداره دا، دیداری که امر برای وقتشد. پزیشک پسپارانی بواری تندروستی ل ناوت جاواز کانی عراق و دروی هریمش بانکش کراون. اگر چی با پرسیاری ل پرسیاری دوم و ولامی برستانه ما. ام جور دیداره که ل ناوت شاری سلیمانی انجام دادریت. که امر رویا. اما لسر استی چینی و دولتی نمان کرد لسر استی چی لوکالیه. و به هیوان لذت داده که بتوان بله که بتوانیم. آو بابتی کتابت بلعانی که بچه دروی شهری استیمانی و شرکانی خوارو عرب آن بگری تو. اگر چی اما کشوری پزشکی نشکه پیوندی کی باش من هی لگل دزگاتن درستی کنی ناوراست و باشوری عراقه. ولی استعش اما آماده کاری که این ولی امسال و آماده کاری که این با سالی دهاتو کبتوانی لهمان مانگا و دیداره که دیجی پیدری دیداری دوها موسیه مچاره بهش که زور گرینگا و سبارت بر روز جهانی کار که این دیداری هاوشی و ساز که این بالا ساز مان کردوه لشیوی سیمینار ابو بدیا خود لشیوازی پیدانی هوشیاری بو بد با چنچینی چی جاواز لری سوشال میدیا کان مانو بو بدیا خود لوی که راست خودشو بیتین بالای بشدار بوان و ام جور ل دیدارانه ام جور ل سیمپوزیومانه ام جور ل کنفرانسانه اشته که پیوسته که همو ملی هوشیار بین اگر چی با چین و توجه جاواز کنیشه بلام ام لعنه پیوسته که همو لعک دزدیرویی بکد و با سپاس و بر روایتی گشتی تندرستی سلیمانی که زور زور هاوکار مانه و انشالله لسالی دهاتو ده و لسالانی دیگه شب بتوانیم دهاتو چی زور نزیکه بتوانیم ام بابتانه دیسانه و آماده پی بدریت او هوشیاری بلاو کنیم ما بستی سری که ام جور دیدارانه هوشیاریه و تایبتیم با او بابتی که پیوسته کرد اما او کوتاه هوشیار بین بارم برای که چون تندروز بین و چهار سر نوی کنچیه بله که گلن و کزانی که لسالانی رابردو شد دیداری لم شوه ساز کراوا نکرد بونه خوشی شکر بلکه بونه خوشی کنی دیکش با من شو برازشتان آماجه تن پکر روز جهانی کنیش با همان شو چلکی جیاوز و جور و جور انجام مدرد سبارت بنا خوشی کن ام دیدارانا یا خود او چلکیانی کل روز جهانی کن انجام مدرد اتوانیم بلین که آمانجی خوی بدیه ناو یا خود آمانجی خوی پیکاوا گشتون بو آمانجانه که حتم بوا داویل بودن که دیسانو دنگ زور زور خرابه. بعض جمله پرسیار کنی بلام هر من تو اون بلم که ام دیدارانه که اکید بدلنیای آمانجی تایبتی خوی اپیکید لوی که هر تاکیک بچداره بدلم جور دیداره کاملا زنیاری با سود ورگرید. و دوچار ام زنیارانه پیوسته که بلاو کن ولن هم ملاک و که بتوانی چل ری راجند کنی برستان و بید چل ری تاک خوی و بید که بتوانی زیادتر تندروز بلوی که چیتر آگامان لجوری خورد نکانمان بید، آگامان ل تندروستی خوامان بید، آگامان لو جورا خوردنانه به کشیدنی زورتی اول نه به لکاتی چینا وقت آب خورد. اما پیامکی اما و پیامکی اما لم جورا دیداره اوه که بتوانیم نکتن ها بون خوشی شکر. بگر به همه جورا کاری نخوشی بتوانیم پیاممان ها به سالانه لکاتی خواه که بتوانیم اگر چی ام جور دیدارانه اگر اکشنشی لگلانه بید و حتی کردهشی لگلانه بید نگینه با آمانجا کل بای ام اکتیویتی اک من کردوه لیره چالاکی اک من کردوه لیره بریتیه لوی که بتوانیم ام چالاکیه او بشدار بوانی که آماده ابن پیوانه شکران با بکرد و آگاداری تندرستی خواهن بن و که اما لشته چی زور ساده دست بیه که تا بتوانیم اما همو تاچیش کامل بتوانیم لری ام جور دیدارانه و لری ام جور کوبنوانه و هوشیارم کنیم. بله. که گلان اسب باشه جو بیستی دنگمانی؟ است زور باشه. لای جناب تن باشه. بس لای او خاطر بر رزه و راستی دنگ. بله بله. گرفت که لای کنترل و چاره سرکر. که گلان تا چند گرنگا همه هنجی و پیوندی لنوان کتی تایبتی تندرستی و وزارتی تندرستی ها بید. ما بستم کتی تایبتو لگل وزارتی تندرستی حکومت. لسر جنبواره کن. بدال نیایی اما همیشه. بله. بدال نیایی اما همیشه او کوشهری پزشکی آن شخو و هروها زنکوی نیو دولتی قیوان و با گشتی او کو گروهی کمپانی کانی قیوان اما همیشه هاوکاری کرتی گشتی بودن و با سپاسی شو کرتی گشتی هاوکار مانه که بتوانیم
هندی چالشی مرویه که پیشکشی بکنید چون براستی امجور کارانه امجور دیدارانه براستی کاری دست جمعیه پیویسته که دست لناو دست اما همیشه هاو کاری یک بین و بس پاسه و اما اماجه بشتیک بم بلام هرچند اما براستی زور پیوندی بلانی شکلانیه است لشاری پزشکی انور شیخا بله کمالک بنال نشترگری دلی منالانی با کرد که به هاوکاری لگم نال پارزی کردوستان و نخوشخانی کفیل و دستگاه خیرخوازی قیوان و شاری پزشکی انور شیخا که اتوانی جیانی کمالک کس رزگار بکن که منالن ما بستکی من امن منه با چی اهن موا که استا یعنی لشاری پزشکی انور شیخا رود داد که جیانی چن منالک رزگاره کن امریکا کاری دست جمعیه که اتوانین همو لایک بیکو بتوانین ام جوره لکارانا چکا دواجار ایم جیانی کسیک رزگاره کن دواجار هوشاری کن و سباره که جیانی شی باش رو تندروز بردام که بله بوی بدلنیایی و همیشه ایم دست پیشخر بوین بو هر لانیک و لانی بران بریش به همان شو سپاس یعنی کن بو پری پیزانی نوشکو ایم سپاس یعنی کن که بردام هاوکار منو پال پشت مانن بله و به هیوای لدهاتوشا بتوانی پروژه گوره و بتوانیم پروژه بکنیم که لسر آستی جهانی بیتو بتوانیم او پس پوریانی کلم شارعه هی که خوشیاری و چاره سر پیشکش کن بیان ناسینیم با الله تانی دارو بله که گالان اگر دنگم باش بد دمید او بپرسم که لکوتایی همو دیداری که کمالک راست برده هر و ها رین مایی هی او پلان تان هی ام راست برده و رین مایی نبدن بلانا پیون دیداره کن یا خود حکمت به همان شوا او کرشو داوکاریانی که هی بشیوی که گشتی بدل نیای اگر چی ل ل ل ل ل استایلی انجام دانی دیداره راست برده پیشکش با لعنتی پیون دیدار نکرده چون که لبابتی کنفرانسا لبابتی توجینو اگر چی اما امرولم دیداره هوشیاریه توجینو منی تاب توانی لریم توجینو اما توانی راست برده بین بله اما پیامشی هوشیاریه با همولایک پیامک اوه و راست برد که اوه به همه حالات یعنی که چیتر پیوسته که تندروز بین آگادار بین هوشیار بین سبارت به نخوشی شکه و لم راست برده اما راست برده یک نیت تنها بولانی که پیوندی دار که برابریتی تندروستی بدی خود وزارتی تندروستی بد اما راست برده که به همه تاکشی کامل که پیوسته که هوشیار بین سبارت به نخوشی شکه بله که گالان پیشتر با آماجد به رولی سوشال میدیا لیرو او اکمو با پرسیار تا چند گرنگه ایما لری سوشال میدیا و هولکان کارا بکریتا و که بشیوی شفراوان هولاتیان لا مترسی نقوش مترسی دارکان اگا دار بکرینا و با دنیای اصلا دنیای اصلا بو با دنیای دیجتال میدیا و که تایبت با سوشال میدیا و پیوندی که سوشال میدیا رو لی شفراوان با دنیای و پیویست کرد ایما زور اگا دار بین لبابتی سوشال میدیا چون که براستی يعني كمال لاني زور زور باشي كمال لاني نيجاتيف شي كبي ام اجي بي بدري لم بابتانه كبي مستقال لان بسبورانا مثلا بابتي بون من بابتي هوشاري تندرستي بلاو بكريته و اغاداري چك اسل الدنيا دورتي كي شاويه كارد شي بابته كمان اوني بلام دورتي كي شاوي كزانياري نادروز بلاو اكريته بو بي مستقال حولاتيان اغادار من لسرچاوي او زانياري يعني كبدستي انا قال بنمونه شهری پزشکی انور شیخ همیشه لری پزشکان و هوشیاری بلاو اکاتو که کسانی پسپورن لهر بواره بواره تایبه تکان به بو سوشال میدیا رولش کاره اجر ل بلاو کردن و هوشیاری بلام پیوسته کات حولاتیانی شو شهر بنده بکارهنان لانی دیجیتال میدیا یا خو سوشال میدیا که بتوانن زانیاری دروز ور بگیرن بنمونه تی وی کورسات یی چکلو تی وی یعنی که اکثر چاوه توانی اماجی پی بدری بو حوالاتن پیوسته کات همیشه سرچاوی حواله کان سرچاوی سوشال میدیا کان کور گرین لا مصدر سرچاوی باور پی کراو بیت بو هم جناب تانو هم شاری پزشکی نو شخو هم بر براتی تندرستی سلیمانی و زانکوی نو دولت قیوان یی چکلو سرچاوانی که پیوسته کا حوالاتن پشتی پی بسن بولانی هوشاری بله زور سپاس بو زور برایس الان محمد رخیر دیداری سلیمانی با شکر سپاس با کمپانی لگل ما نبوید سپاس با تایی زنیاری کند سکتو بند سپاس با جناب تن همیشه کورسات هاو کار من با زور سپاس دارکی زور سپاس